ئایەتێکی ترمان هەیە لە قورئانا، خوای تەعالا لە سورەتی لوقمانا ئایەتی پانزە ئەفەرموێ، واتبع سبیل من اناب الی ثم الی مرجعکم فانبئکم بما کنتم تعملون. خوای تەعالا ئەفەرموێ ئیماندار ئەمر ئەکات، ئەفەرموێ ئیماندار شوێنی ئەو ڕێبازە بکەوە یان شوێنی ڕێبازی ئەو کەسانە بکەوە کە گەڕاونەتەوە بۆ لای من، یەعنی تۆبەیان کردووە، ڕێگای ڕاستەقینەیان گرتۆتە بەر، شوێنی ڕێبازی ئەوان بکەوە. طبعا لە شوێنی تریشا لە قورئانا خوای تەعالا ئەفەرموێ، وان هذا صراطی مستقیما فاتبعوه ولا تتبعوا السبل. ئامان ئەمە ڕێگا ڕاستەکەی خوایە، وریابن بەم لاو بەولایە لارۆ نەبنۆ، بەملایە زیادەڕەوەکانن ئەوانەن کە وا ئەزانن ئەم ناو ڕاستە کە پێغەمبەر گردێتی و ئیمانداران گردێتی بە کەمی ئەزانن بۆیە توندڕەو ئەبن تا سەریان ئەدا لە بەرد و خەڵکانێکی تریش شل ئەبنەوە بەم لایە. ئیتر ڕێباز دوو ڕێبازە، ڕێبازێک بەم لایە توندڕەوی، ڕێبازێکیش بەم لاوە شلڕەوی، بەڵام دینی ئیسلام دینی وەسەتە و تەبعەن زۆریش ئاسان نییە ئەو گرتنی ئەو وەسەتە. براینە مەڵێ من پیاوێکی چاکم، نوێژم هەیە، نوێژی جەماعەتم هەیە، ئیلتزاماتی دینیم هەیە، مەزهەرم مەزهەرێکی مسوڵمانە، ناخەڵەتێم. وەڵاهی زۆر نزیکە لە خەڵەتاندنەوە ئینسان. بۆیە لە نوێژە فەرزەکانا ئیستا سورەتی فاتیحە خوای تەعالا بۆ فەرزی کردووە لە گشت نوێژەکا تۆ لە گشت ڕکاتێکا بیخوێنی. ئاخر یەکێک لە لەو دوعایانەی کە لە سورەتی فاتیحە هەیە ناڵێ خوایە ڕزقم زیاکە، ناڵێ خوایە مەسەلەن بمپارێزە، ناڵێ یەعنی بمپارێزە لە مەسەلەن لە مەسائیبی دونیا، لە نەخۆشی، نازانم لە چی، ئەمانەی نەفەرمووە. ئەو دوعایەی کە تو ڕۆژی بەس لە نوێژە فەرزەکانا 17 جار دووبارەی ئەکەیتەوە بێجگە لە سوننەتەکان، سورەتی فاتیحایە کە اهدنا الصراط المستقیم. پێغەمبەریش خوێندوێتی، پیاوچاکانیش خوێندویانە، خوایە لەسەر ڕێگا ڕاستەکە لام نەدەی یاڕەبی خوایە. یاڕەبی لەسەر ئەم ڕێگا مستەقیمە لام نەدەی. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم صرا ئەو ڕێبازەی کە ڕێبازی انعمت علیهم انعمت علیهم کێن؟ خوا لە سورەتێکی ترا لە قورئانا لە سورەتی نیساء ئەفەرموێ من الذین انعم اللە علیهم من النبیین والصدیقین والشهداء والصالحین ڕێبازی ئەو چوارەیە پێغەمبەران، ڕاستگۆیان، شەهیدان، پیاوچاکان. دایمەن ئەم دوعایە تۆ ڕۆژانە چەند جار دووبارەی کەیتەوە ئاسان نییە خۆشەویستەکانم گەرەک بە دڵ ئەم دوعایە بکەی بڵێی خوایە لەسەر ڕێگا ڕاستەکە لام مەدەی هەر ئێستا لەناو موسڵمانانا لەم شارەی خۆمان لە شارەکانی ترا خەڵک سەری لێ تێکچووە. تەسەورەکەن خەڵک هەیە دیندارە سەری لێ تێک چووە کەوابوو ئەبێ زۆر ئاگامان لێ بێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوای تعالی بە ئەو و بە موسڵمانانیش ئەفەرمێ ئاگاتان لە خۆتان بێ لەگەڵ ناوڕاسەکانا بن لەگەڵ ئەو موسڵمانانە بن کە ناوڕاسیان گرتووە ئاگاتان لە خۆتان بێ.